تا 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 تەواو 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 کورە خۆ من زانم چێن باش. تەواو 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 باش، تەواو تەواو باش باش باشە براکەم، لای بکردەوە، لای بکردەوە، باشە مەکە لای لای باش، تەواو تەواو باش، تا تا باش باش باشە، قسەکە تۆکەم باشە. وەکو برایەک داوا لێ دەکەم، ئەمانە وەکو بەمە بۆ جاسوشن، ئەوانە جاشن، تێگەی لەم دەزانم و جاشی پارتی نەمانە تێگ. باشە گیانی، باشە براکەم، ئەوە پشتی نیوز هاتووە بە هەموو عەقڵی خۆتە، جاشی پارتی هاتووە تەعادا لە من دەکا، ئەمانە جاشن، تێگەی لە من. باش باش کورە، چوومە لەسەرم بکەوێ. باش، چاوت ماز دەکەم. باش باش، تا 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 باش باشە براکەم، کورە منە براکەم، تکا لێ دەکەم واز بێنە بە قوربان. باشە بە قوربان، وات تەعدامان لێ دەکەن براکەم، ئەوە جەماعەت. باشە بە قوربان، تا تا ئەمە سڵاوتان لێ هاوڕێیان، جەماعەتی پشت نیوز هاتوون، حەمەی گوڵە دەیە، تێدەگەی لە من، چەندین جاسوسی لەگەڵ خۆی هێناوە، تێدەگەی لە من، بەداخەوە تێدەگەی لە. باشە براکەم، بە یارمەتی تەسویرە بڕۆ دوا، تکا لێ دەکەم وەکو برایەک دەکەم. باشە بڕۆ دوا، تکا لێ دەکەم، تێگەی لە من، هاتوون شەر بە من دەفرۆشن، تێگەی لە من. باشە براکەم، باشە بە قوربان، باش باش، چاوت ماچەکە. باشە گیانی، تێگەی لە من، تێگەی لە من، داوەشینە کەمانە هاتوون، تێگەی لە من، کۆمەڵێ ماساوچی لەگەڵ خۆی هێناوە، لێرەکان تەحدام لێ دەکەن، تێگەی لەم. دای ناخم چۆن هەستی گیان، دای ناخم جەرگم. من هاتوم ئەمڕۆ جەژنە، ناچێم کوژێ، ناتوانە کەس بکوژێ، چێ پشتیوان منە کوژێ، حەمەی گوڵم نەکوژ، دای ناخم هەستیان گیان، تێگەی لە من. قەیناکە قەیناکە، هیچ کەسێک ناتوانم بکوژێ، تێگەی ئەمانە هەرچیەک من شەرم، ئاخە من بۆیە کردمە، شەرمیان لێ ناکەم هەستی گیان، شەرمیان لێ ناکەم. ناخە مەسەلەوەنی هەستی گیان، واز لێن وەقوبان، تێگەی لە من، بۆیە خەڵک بزانە ئەمانە چین، بۆیە بزانە ئەمانە بەتەڵ چین، ئەمانە کەڵەگان، ئەمە چین، چوار نەفەر لەگەڵ خۆی ناوە، تێگەی لە من. سپاس دەکەم، سپاس دەکەم براکەم. تەواو باشە بەخۆم، باشە بەخۆم، تەواو تەواو، تێگەی لە من، ئەمانە کە دەبینن جاشی پارتین، هاتوون بۆ ئێرەکانە تەعدا لە خەڵکەکەن، تێگەی لە من، هاتوون تەعدا لە خەڵکەکەن، تێگەی لە من، هاتوون لێرەکانە شەڕ بە من دەفرۆشن. زانکۆی جا چاوت ماز دەکەم، ئەبێ خەڵک بیان ناسێمانە چین، ئەمانە جاشی پارتین، ئەمانە جاسوسن، بە قوربانت بم، هاتوون گەڵەگا بەسەر خەڵکەوە. زانکۆ گیان خۆشمەوێ، سپاس بۆ لایڤەکە، چاوت ماز دەکەم، قوربانم. بۆ ئەوەی ئاگادار بن لێرەکانە هەر شتێکم بەسەر بێ ئەمانە بەرپرسن، تێگەی لە من، داوەشینە بۆ ئەم ماساوچیانە کە هاتوون لێرەکانە تەعدا لە خەڵک دەکەن، تێگەی لە من، هاتوون بە چوار نەفەر تەعدامان لێ دەکەن، بە پێنج نەفەر هاتوون بۆ ڕێستۆرانەکە، بۆی هەموو دنیا بزانێت ئەمانە لێکانە جاسوسن، تێگەی لە من، ئەمانە لێرەکانە ڕسوان، ئەمانە لێرەکانە هاتوون جاشایەتی بەسەر خەڵکەوە دەکەن. نا بەداخەوە من پێ دەڵێم چوار نەفەرن هاتوون لێرەکانە، کەسێک نایەت بە جواب لەسەرمان، مەجبورم بە لایڤەکە پێیان تێیان بگەێنم کەمانە چین لێرەکان، ئەمانە هاتوون جاسوس بە خەڵکەوە دەکەن، جاشایەتی بەسەر خەڵکەوە دەکەن، تێدەگەی لە من، هاتوون بە حالمی ئاشکر لە بەردەمی چێشخانەکە تەعدا دەکەن، بە سێ نەفەر پەلاماریان داوم، ئەڵەی سەگن، ئەڵەی هینن پەلاماری خەڵکەدەن، بۆی چاک بزانن. دواتر هەموو شتەکانیشان بڵاو دەکەمەوە، تا هەموو شتێکم بە بەڵگە لایە، بە ڤیدیۆ لایە، پۆستیان لەسەر دەکەم. ماوەی سێ ڕۆژە ئەمانە بە چاک و خراپ پەلاماری منەدەن، ئێستا بە چوار نەفەر هاتوون بۆم لێرەکانە، هەویستیان بکوژن، تێگەی لە من، ئەمانە جاسوسن، ئەمە جاشایەتی بەسەر خەڵکەوە دەکەن. من هیچ کاتێ داواکارم لە هیچ کەس نییە کە پەرپەڵپشتی بکات، داوا لە کەسیش ناکەم، بەڵام بەڕاستی ئەمانە جاشن، ئەمە جاشایەتی جاسوسی بەسەر خەڵکەوە دەکەن، لێرە چەندین کەسیان بەگرت داوە، تێگەی لە من، ئێستاش هاتوون جاشایەتی بەسەر خەڵکەوە دەکەن. دڵنیابە کە من لێیان قبوڵ ناکەم، شەرمیشیان لێ ناکەم، بەس بۆی دڵنیابن بۆ ئاگاداریتان لێرە هەر شتێکم لەسەر بێت حەمەی گوڵە بەرپرسە، هەر شتێکم بەسەر بێ بێباکە قەڵەو بەرپرسە، هەر شتێکم بەسەر بێ ئەوانەی کە لە دەوری وەکو عاشازی وەکو سەگ ماستاوی بۆ دەکەن، جاشایەتی بۆ دەکەن، ئەوانە بەرپرسن. ئێستاش ڤیدیۆکەیان بڵاو دەکەمەوە، دڵنیابن. بۆ دڵنیاییتان ئەم ڤیدیۆیە وەکو دۆکۆمێنت لای خۆتان هەڵبگرن کە ئەمانە لێرەکانە جاشایەتی بەسەر خەڵکەوە دەکەن، دڵنیابن لەوەی کە لێیان خۆش نابم، نە شکایەتیان لێ دەکەم، نە شەرمیشیان لێ دەکەم. ئێمە نە جاسوسی نە جاسایەتی بەسەر کەسەوە دەکەین، یەک تۆ شەرمیان لێ ناکەم، دڵنیابن. سپاس دەکەم، چاوتان ماچ دەکەم، ڤیدیۆکانیش بڵاو دەکەم ئێستا، دڵنیابن. سپاسان دەکەم. مەمنونی کوردانی تاراوگەم قوربانی ئێوە بم بەس بۆ دڵنیاییتان ئاگادار بن کە لێرەکانە ئێستا بەم ئێوارە جاش و خۆفرۆشەکان هاتوون لێرەکانە پەلاماریان داوم تێدەگەی لە من؟ واز بێنە براکەم واز بێنە ئەوە تا دەبینی چۆن دانێ پەلامارمان بدەن تێدەگەی لە من؟ بۆ ئەوەی دڵنیا بن لەوەی کە ئەمانە دانێ پەلامارم بەس بێ براکەم بەس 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 باشە باشە بەقوربان دایەخەم باش باشە براجە باشە تێگەی لە من بابەک هیچ شتێکم لەگەڵ تۆ نییە پێم وتووی بابەک با دای ناخەم بۆی خەڵک بزانێ ئەمانە چێن بابەک هیچ شتێکم لەگەڵ تۆ دوورکەوە باشە باشە بەقوربان نا من ئەو بە پەلاماری داوم بابەک هیچ کێشێکم لەگەڵ تۆ نیە تۆ باڵای پەلاماری من داوە ئەگەر شتێکشم لەگەڵ تۆ بایە شتێکم چکە هیچ کێشێکم لەگەڵ تۆ نیە بابەک پێم وتووی من هیچ کێشێکم لەگەڵ تۆ نیە وەکو برایەک پێت دەڵێم ئەوە لافەکە.